تایبەتی و گۆرانیان لەلایەن خۆمان و پێشکەشەکەین بە مێدی فیلم لە کەنگاوەر، هەروە پێشکەش بۆ شادامادی خۆشەویست و سەرجەم میێوانەکانی. گۆزەی سەرشانت ئاو زندگانی، گۆزەی سەرشانت ئاو زندگانی، دار و لەنجەکە و شەوقی جوانی، کاشکای من بیاتم گوزەی سەرشانت، چک چک بچکیان دەیوەبان داوانت، کەنی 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 یەکانی و ئاوە، کەنی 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 یەکانی و ئاوە، دەیەشون پاژنەکەی باوان خراوە، ئای کەنی کەنی یەکانی و چەمە، دەیەشون پاژنەکەی دووسەکەی خۆمە، دەیەشون پاژنەکەی دووسەکەی خۆمە. سپاسی شادامانی خۆشەویست، هەزار دەنا هەزاری کردەوە شاواش بۆ سەرجەم مێمانەکان، بۆ بازیگەر و بازینەگەر، بۆ ئاغەگەل، بۆ خانمگەل، بۆ کل جەم لەلایەن شادامادی خۆشەویست سەد دانە گەڵای زاری پێشکەش کرد بۆ جەماعەت، بۆ ئەوانەوە سەیرەکەن وەڵە پەڕن، بە تایبەت بۆ توا و مێوانەکان. بژی لەلایەن شادامادی خۆشەویست. سپاسیەکەین بە تایبەت شادامادی خۆشەویست، ماڵیەوە شادامادی خۆشەویست، شاداماد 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 مێدی فیلم بیگرێ لەوە. شاداماد شاداماد 300 گلە هەزاری پێشکەش کردەوە جەماعەت، بۆ کل لە جام، بۆ مێدی فیلم لە کانگاوەر، هەروە بۆ مێدی فیلم لە کانگاوەر، بۆ باوک شاداماد، بۆ عروسخانم، بۆ باوکی، هەروە بۆ باوکی عروسخانم، بۆ بنەماڵەی عەباسی، بەلال عەباسی پێشکەش بۆ بەلال عەباسی. بژی لەلایەن شادامادی خۆشەویست پێشکەش بۆ تواو مێوانەکان. من کەڵێکم دیە چەنای چەند ساڵە، من کەڵێکم دیە دەی چەنای چەند ساڵە، کوشتن جێگاکەی سەختە، کوشتنی مەحاڵە، جێگاکەی سەختە، کوشتنی مەحاڵە، کەنی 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 یەکانی و ئاوە، کەنی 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 یەکانی و ئاوە، دەیەشون پاژنەکەی باوان خراوە، ئای کەنی کەنی یەکانی و چەمە، دەیەشون پاژنەکەی دووسەکەی خۆمە.